ڕێکەوتی سیانزەی خەرمانانی ساڵی 96 هەتاوی قادر ڕەبانی کوڕی عزیز خەڵکی گوندی مەمێندی نەغەدا لە تەمەنی 72 ساڵیدا کۆچی دوایی کرد. قادر ڕەبانی لە دەیەی چلی هەتاوی بۆتە ئەندامی حزبی دیموکراتی کوردستانی ئێران و لە سەردەمی دەسەڵاتدارێتی شار لەلایەن ساواکەوە دەست بەسەر کرا و ماوەیەک زیندانی کرا. پێش لە شۆڕشی گەلانی ئێران لە زیندان ئازاد دەکرێت و جارێکی دیکە پەیوەندی بە حزبەوە دەگرێت و پەیوەست بە ڕیزی پێشمەرگەکانی حزب دەبێتەوە. ساڵی 61 هەتاوی بۆ جارێکی دیکە دەگیردرێ و بۆ ماوەی دوو ساڵ لە زیندانی ورمێ دەست بەسەر دەکرێت و دواتر لە زیندان هەڵدێت و دەبێتەوە پێشمەرگە. ساڵی 65 هەتاوی لە گوندی چەخەڵ مستەفا جارێکی دیکە دەگیرێت و تا ساڵی 67 هەتاوی دەکەوێتە بەرسەختترین ئەشکەنجەکان و ئازار و ئەزیەت دەدرێت. ساڵی 67 هەتاوی وەبەر لێبوردن دەکەوێت و ئازاد دەکرێت، بەڵام بەهۆی ئەشکەنجە و ئازار و ئەزیەتەکانی نێوزیندان کە تا کۆتایی ژیانی پێوەی دەناڵان ناچار دەبێت زێدی باب و باپیرانی بەجێ بهێڵێت و ڕووی لە گوندی قەرەشڵاق لە ناوچەی شارووێرانی مەهاباد کرد و تا کۆتایی تەمەنی هەر لەم گوندەدا مایەوە. ڕێکەوتی سیانزەی خرمانانی 96 هەتاوی ئەم ئەندامە دڵسۆزەی حزب بەهۆی نەخۆشی کۆچی دوایی کرد و لە نێو ئاپۆڕای خەڵکی ناوچە ئەسپەردەی خاک کرا. حزبی دیموکراتی کوردستانی ئێران سەرخۆشی لە بنەماڵە و خزم و کەسوکاری ناوبراو دەکات و خۆی بە شەریکی خەمیان دەزانێت.